عاشقی بێ دڵ دەناڵێ مەیلی گریانی هەیە. بێشکە هەورە تریشقە تاوی بارانی هەیە. چاوی من دەم دەم دەڕێژێ ئاوی ساف و خوێنی گەش. دابڵێن دەریای عومانە دوڕ و مەرجانی هەیە. پەرچەمی ڕوو دادەپۆشێ پێچی زوڵفی پێچەیە. دا بە ڕۆژیش پێی بڵێن شەمعی شەبوستانی هەیە. ئاسمانی حوسنی مەحبووبم لە ئەبرۆ و زوڵف و ڕوو دوو هیلال و دوو شەو و دوو ماهی تابانی هەیە. هەر لەبت یا سینەشت هەردوو بە دەرخەت دا بڵێن لەعلی ڕوممانی هەیە یا لەعل و ڕوممانی هەیە. وەحشییە لێمان لەبەر تەعنەی ڕەقیبی سەگ سیفەت. ڕاستە هەرزیە ڕۆحێ بۆ وەسواسە شەیتانی هەیە. دڵ مشەبەک بوو لەبەر ئێشانی نیشانی مژەت. حەیفە قوربان ئاخر ئەم نیشانەی شانی هەیە. لەحزەیەک و لەمحەیەک چاو بە چاوی ناکەوێ. کێ دەڵێ وەحشی غەزالە مەیلی ئینسانی هەیە. تۆ گەر هەستی لە جێ ڕاوەستی دێو و کافریش دێن دەڵێن بەخودا قیامەت ڕاستە هەستانی هەیە. فارس و کورد و عەرەب هەر سێم بە دەفتەر گرتووە. نالی ئەمڕۆ حاکمی سێ موڵکە، دیوانی هەیە.